دوا گۆرانی دۆستن لە سەداوەکاری کاکە بەشار کەڕوەڕی و پێشکەشەوە کاکە دەشتی و مامۆستە شیڤان و هەموو خۆشەویستان و عەبدولکەریم هەموو میوانان هەمەی خارەوە عەید و عومەر عەلی پێشکەشە بۆ هەموویان. والله بشي هنر شريفي فهمانا عمي صاص اسكو شبكة كده شديد Solda çeşme kan dostum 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 ah bu varlık solda